ئەم تەوەرەیە باس لەوە ئەکەین، هەرچەند کاتیشمان کەم ماوە، بەڵام باس لەوە ئەکەین بە میوانداری گۆران کەمال ڕاهێنەری مەلەوانی کە لە یەکێک لە مەلەوانگەکانی شاری سلێمانی و ڕاستەوخۆ لەگەڵماندایە. بێگومان ساڵانە لە وەرزی هاوین و گەرمادا لە بەشێک لە سەیرانگا و چەم و ڕووبار و دەریاچەکان ژمارەیەک زۆر گەشتیار دەخنکێن. دەمانەوێت باسی فریاگوزارە سەرەتاییەکان بکەین کاتێک کەسێک دەکەوێتە ئاوێکەوە چۆن بتوانین ڕزگاری بکەین لە مردن. ئەچینە لای بەڕێز کاک گۆران کەمال ڕاهێنەری مەلەوانی. کاک گۆران سڵاوی خوات لێبێ. سڵاوی خوا لە ئێوە و بەیانیتان باش. بەیانی تۆش باش. کاک گۆران جەنابت لە یەکێک لە مەلەوانگەکانی شاری سلێمانیت، ئەگەر پێمان بڵێی ئەو فریاگوزارییە سەرەتاییە گرنگانە چین بۆ کەسێک کە تووشی حاڵەتێکی نەخوازراوە بێت لە یەکێک لە چەم و لە ڕووبار و لە دەریاچەکان، بگرە زۆر جار لەوانەیە لە مەلەوانگەکانیشا، بەڵام لەوێ لەبەرئەوەی ڕاهێنەری لێیە، خەڵکی سەرپەرشتیاری لێیە، فریا کەون، بەڵام لە چەم و ڕووبار و دەریاچەکانا کاتێک کەسێک لە کاتی مەلەوانیا تووشی گرفتێک ئەبێت، چۆن فریاگوزاری سەرەتایی بۆ بکەین؟ بەڵێ من وەکو هەموو جارێ وتومە لە بەرنامەکانی تریشا کە سەرەتای بەهار دەست پێکات ئەو هاوڵاتیانەی کە ڕووەکەنە مەلەوانگەکان و ڕووەکەنە سەیرانگاکان بۆ کاتێکی خۆش و بۆ نمونە بۆ گەشت و گوزارێک سەیرەکەی تووشی حاڵەتی نەخوازراوە من وەکو حاڵەتەکانی خنکان ئەمەش زۆر جار ئێمە رێنماییمان بۆ هاوڵاتیان هەیە، دایمە ئەڵێن ئەو شوێنانەی کە گونجاو نییە بۆ مەلەکردن یان ئەو شوێنانەی کە بنو ئاوەکە دڵنیانی لێی یان ئەو ئاوە سەیرەکەی ئاوەکە پیسە یان بۆ نمونە لێڵە تۆ دڵنیانی لەوەی قوڵایەکەی چەنە ئێمە ئەبێ دایمە وتومانە ئەو شوێنانەی شیاو نییە تۆ نابێ مەلەی تیا بکەی ئەو کەسانەیشی زۆر جار ئەڵێ مامۆستا بۆ نمونە من ئەچمە مەلەوانگەیەک ئەتوانم 100 مەتر 200 مەتر بە مەلە بڕۆم بەس لە حاڵەتێک ئەچمە دەریاچەیەک و ناتوانم 200 مەترە بە مەلە بڕۆم. تۆ بۆ خۆی دەریاچەیەک یان بەحرێک یان چەمێک زیاتر ئەونە ترست لێی هەیە لەبەرئەو مەسافەیەکی دوورە تۆ پێویستت بە لیاقەیەکی زۆرە پێویستت بە بەردەوامیە من هەمیشە وتومە مەلەکردن وەرزشە مەلەکردن بۆ نمونە هونەر نییە تۆ وەکو هونەرێ بەکاری بێنی ئەو زۆر جار لە هاوڵاتیان ئەڵێ 20 ساڵە من مەلەم نەکردووە چوومە مەقسە دەریاچەیەک و مەلەم کرد تووشی گرژی ماسولکەکان بوو ئێ لەوانەیە زۆر هاوڵاتی هەیە لە ڕێی ئەوەوە تووشی خنکان بێت یان بۆ نمونە فشاری خوێنی بەرز بێت یان بۆ نمونە شەکرەی دابەزێ یان بۆ نمونە زەختی بەرز بێتەوە یان خۆی لە قانونی مەلەوانیە دایمە وتراوە ئەڵێ نە زۆر زۆر برسی و بێ کە مەلاکەی نە زۆر زۆر توینیشی یەعنی تێریش بی تۆ دایمە ئەبێ بۆ نمونە کاتێک ئەچیتە دەریاچەیەک یان مەلەوانگەیەکەوە مەلەوانیەک هەیە بە دایمە ئیحمایەکی تایبەت هەیە هەموو وەرزشکارێکەکە بۆ هەموو یاریەکان ئەبێ ئەم گەرمکردنەی لەش کەی بۆی تۆزێ و ماسولکانە گەرم بێ یەعنی ماقول نییە تۆ یەکسەر خۆ دەڵێیتە ئاوەکەوە و ئەتوانی 100 150 مەتر بە مەلە بە سورعەت بڕۆیت ئێمە تووشی تەنگە نەفەسی دەکا. زۆر هاوڵاتیان هەیە بۆ نمونە جگەرە کێشن یان نەرگەلە کێشن ئەیانەوێ بۆ نمونە 10 ساڵ جارێ مەلە بکا کێشەی نەبێ لە دەریاچەیەکا ئێمە دایمە وتومانە ئەو دەریاچانە پێویستی بەوەیە کە چاودێری لێبێ باشە چ لە چ کاتێکا چاودێری لێبێ خۆ تۆ دەریاچەیەکی وەکو دوکانە کە بۆ نمونە بەیانیان چاودێرێ دانێ هەتا ئێواران تا شەو درەنگانێت ئەو هاوڵاتیانە مەلەکەن تۆ ناتوانانی کۆنترۆڵی دەریایەکی ئاوا گەورە بکەی یا ناتوانانی کۆنترۆڵی چەمێکەی لاوەکییە. بۆ منە لە شوێنێکایە لە دەرەوەی شارێ لە گوندێکایە یانی تیمەکانیش ناتوانن بۆ نمونە ئەوەی کە توانیانە لە دەستیانا بۆ کردویانە و ئەو فریاگوزاری سەرەتایانەی کە ئەڵێین ئێمە دایمە باسیەکەین نەک بۆ خنکانی ئاو بۆ خنکان کاکە تۆ سەیرەکەی لە زستانا خەڵک بە غاز ئەخنکێ باشە لە بە زۆبا ئەخنکێ لە هاوینا بە ئەکسەوە بە ئاو ئەخنکێ یانی سەیرەکەی لە هەردوو وەرزەکەی ئێمە حاڵەتی خنکانمان هەیە ئەمجا خۆ تۆ فریاگوزاری سەرەتایی بەس بۆ خنکانی ئاو نییە کاکە بۆ حاڵەتی نەخوازراوی تر هەیە وەکو کارەباگرتن هەیە حاڵ ڕووداوی هاتوچۆ هەیە ڕووداوەکانی تر هەیە ئەگەر هەموو هاوڵاتیەک لە ڕێی خۆیەوە بتوانێت لەو خولانە بەشداری کا لە فریاگوزاری سەرەتایی یعنی ئەتوانێت بۆ نمونە ژیانی کەسێ ڕزگار کا لەو کاتەیە لەو کاتەیە کە تووشی حاڵەتێکە کەوتنە ئیستا من لە ماوە پێشوە مناڵێک لە مەلەوانگەکەی خۆمانە ڕای کرد خۆمە ناخنکاوە ڕای کرد تووشی فقدانی زمان بوو کە هەموو کەسێک هاوڵاتیان زۆر جار ئەوە یاری تۆپی پێیەکە ئاشنایە بەمە ئێمە من ئەگەر لەو کاتەیان نەتوانم ئەو فریاگوزاری سەرەتایی بۆ بکەم لەو حاڵەتە لەوانەیە ئەم مناڵەی ئەم هاوڵاتیە گیان لەدەست بدات. من دایمە وتومە مەلەو باش نەبوو لە. بەڵێ ئیسە بۆ نمونە ئەو ڕۆژە مناڵێک تووشی قوتدانی زمان بوو یانی هەڵگەڕانەوەی زمان ئێمە لەو کاتەیا بۆ نمونە فریای کەوتووم چی لێ بکەم چۆن سەرێ بەم بە دوایە چۆن بۆ منە ئەگەر خۆی پەنجەیە شتێکی تریش هاتووە ئیستا تەقریبا پارچە لاستیکێکە ئەو نابێ ئیستا من لە بەردەستمانە ئێمە بەرنامەکە گەر حەزم ئەکرد بۆ نمونە جوڵە جوڵێکمان تیا بکردایە لەسەر ئەو مینانە ئیستا من دوو یاریزانم حازر کردووە بۆ کەسانەی کە لە ئاوێکا تووشی حاڵەتێک ئەبن ئەو کەسەی تر کە چێ ڕزگارێکە چۆن بڕوا چۆن دەریکاتە دەرەوە زۆر باشە ئەمە بۆ کاک کەسێکە بۆ نمونە ئەو کەسە بێ شارەزایەکی باشی هەبێ لە مەلە. کاک گۆران ئەوە زۆر زۆر زەرورە ئەو دوو یاریزانەی ئامادەت کردووە ڕاستە فریاگوزاری شێوازێکی سەرەت گشتگیری هەیە بۆ هەموو بابەتەکانە بەڵام ئەمڕۆ ئەوەی ئێمە لەسەر مەلەکردنە ئەگەر بکرێ ئەو نمایشەمان بۆ بکەن کاتێک کەسێک لە ئاوێکە تووشی حاڵەتێکی نەخوازراوە بێت چۆن ئەو کەسانی لە دەوروبەرین ئەگەر مەلە ئەزانن فریای بکەون. بەڵێ زۆر باشە بەس ئێمە حەزەکەم هاوڵاتیان هەمووی ڕوون بێ لایان دایمەن تۆ ئەبێ حەزەر کەی لە ئاو یەعنی ئەو کەسەشی مەلەوانێکی باشە ئەبێ حەزەر کا لە ناو ئاوا لەبەرئەوە من دەریاچەیەکی وەک دوکانگە من 1000 مەتر مەلەی تیا بکەم ماقول نیە من بەبێ بەلەم یەکێ چاودێریم نەکا ئەمە پێڵێن سەرکێشی یان تۆ لە شوێنێکی بەرزەوە خۆ دەڵێی بۆ دوو مەتر ئاو تووشی پێکان و بورانەوەیەکە بێ ئەمەش هەر حاڵەتێکە لە حاڵەتەکان خۆ نەخوازراوە خا حاڵەتی مردن شەرت نیە هەر خنکانی ئاو بێ هەبووە لە مەلەوانگەی منا تووشی بورانەوە بووە ئەگەر بورانەوە تووشی بورانەوە بێ لە یەک مەترێکا تووش بێت یان تووشی گەشکە بێت لە کوێ تووشە بێت لە یەک مەترێکە یان لە قوڵایەکە ئێ کەوتە بن ئاوەکە تۆ دوایی چی پێڵێ ئەڵێ خنکا ناڵێی لەم حاڵەتە ڕوویاوە. یان هەیە تووشی یانی نەخۆشی دڵی لەگەڵە درێژخایەنی لەگەڵە ئێمە ئیستا دوو یاریزانمان حازر کردووە کاک ڕەندمان لایە ڕەند بازاد ئیستا گەر ئامادە کەن کاک ڕاستی ئیستا کاک ڕاستی مالایە لەگەڵ دوو یاریزانی تر حازرمان کردووە ئەمانە یەکیان مناڵە یەکیان گەورەیە با ئێمە ئیش لەسەر مناڵەکە کەین وەستانی ئاو گرنگترین شت وەستانی ئاوە لە مەلەکردنە ئەبێ ئێمە سەیری کەین چۆن ئەو کەسە ئەوەستێ لە ئاوە کە مسەیتەر بی لە ئاو خۆی مسەیتەری زۆر مویمە لە ئاو سە بۆ نمونە ئەم کەسەمان لایە ئەمە مناڵێکە تەقریبەن تەمەنی 10 ساڵ 11 بۆ 10 ساڵە بێ ڕەنگە ئێستا ئەوە جارێ خەریکی مەشقکردنە دیارە ئاگای لێ نیشەڵا دەچینە لای ئەم مناڵە تۆ سەیرەکەی تاقێکی باشە لیاقێکی باشە چەنە پاڵەوانێتی بەشداری کردووە لە هەمان کاتیشا ئێمە کاچێتە دەریاچەی دووگانەوە مەلاکە چاودێری لەگەڵا نێرین بۆنمە بەلەمێکی لەگەڵا نێرین بەلەمێکی لەگەڵا نێرین یەک دەقە وەرێنە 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 بۆنمە ئێستا مناڵێکی سەرەتاییە تەقریبا نە فێرگا فێری مەلە بووە ئالیا وەسانێکی ئاومان بۆ بکە وەسانێکی ئاو سەریگا ئێستا بۆ وەستانی ئاو دەست بەرز کەرەوە ئەمە مسەیتەرە ئەمە تا حەدێ مسەیتەرە ئەدی بە مەلە بڕۆ بۆ بەرەوە سەی مەلەکەی کە بە مەلە بڕۆ ئەم مەلە سیقە پێکراوێکی وا نییە تۆ بتوانین لە دەریاچەیەک ئامەلەی پێ بکەیت لە دەریاچەیەک ئامەلەی پێ بکەیت لەبەرەوە ئەمە ترسی ترسی ئەوەی هەیە تووشی حاڵەتێکی نەخوازراو بێت لەبەرەوە ئەم لیاقەیەکی وای نییە بتوانێت 2000 3000 مەتر بە مەلە بڕوا ئیستا ئەم یاریزانە بۆ نمونە ڕەندمان هەیە کاک ڕەند خۆ دەڵە بە مەلە بڕۆ بەروەرەوە ئێستا ئەم مناڵە بۆ سەلاوەکە بۆ سەلاوەکەیە بۆ سەلاوەکەیە ئەم وەستانە سەریکە ئەم وەستانە سەیرەکەی تا بتوانم مسەیتەرە مەسانێکی زۆر مسەیتەرە ئەدەی بە مەلە بڕۆ ئەمە مەلەیەکی زۆر باشەکە یعنی ئەمە من زمانی ئەوە یەکەم بتوانێ دو کیلۆ سێ کیلۆمەتر بە مەلە بڕۆ بەس هەر ناتوانانی بەبێ چاودێر بینێری ئیسێمە شتێکی ترەکەین بۆ ئەم کوڕە لەم حاڵەتا تووشی خنکانە بێ بڵێن کاک ڕاستیە چێ ڕزگارێکە بۆ نمونە سەبا بێت ڕەنگە یەک دەقە وەرە دەرەوە یەک دەقە وەرە دەرەوە سە بۆ نمونە ئەم کەسە کەسێکە مەخسە مەلەی باش نییە ئەڕوات لە ناوەڕاستەکە تووشی خنکانە بێت چی ئەکا تووشی حاڵەتێکی زۆر زۆر شپرزەییە بێت من داوا لە هاوڵاتیانێکم ئەو کەسەی کەوێ بچێ یەکێکی تر ڕزگارکە بەڵێ ئەو کەسە نابێت لەو حاڵەتەیە کە زانی یەکێ ڕزگارێکە خۆی شل کا هەتا خۆی شل کا باشتر سەراوەکەیە ڕەنگە بڕۆ ناوەڕاست لێرە بۆ نە حاڵەتێکی خنکانە تۆ ناتوانی ئێستا کاک ڕاستیە دەربازەکە بڕۆ بە مەلە بە مەلە بڕۆ سە بۆ نە بڕۆ پێشەوە ئێ یا بۆسە. یا بۆستان بۆستان کاک ڕاستی بۆ یەچێ وەڵا وەستاوم ئاوە تا شوێن باش سەیری کە ئەم بەڵێ ئەوە ڕای کێشا ئەمە ڕای کێشا چی یەکە ئەیەنێت ئەیەنێت بۆ نە حاڵەتی خنکان نییە ئەمە ڕزگاری کردوە تەواو ئەمە ڕزگاری کردوە وردە وردە دەستی دانێت دەستی دانێت دوای خۆی یەتە سەرەوە بۆ نەمە لە مەلەوانگەیەکە یەتە سەرەوە ڕای ئەکێشێ بە بن ئاو ئەیسوڕێنێ ئەیسوڕێنێ ڕای ئەکێشێتە دەرەوە ئاساییە تا ئیستا باشە تا ئیستا ئەم کەسە تووشی حاڵەتی خنکان نەبوو باشە ئەمجا ئەتوانی بڵێین کەسەکە لە ژێر ئاوەکایە لە ژێر ئاوەکایە و ئاستی کاکە ئیستا کاک ژیان ئەم شەر بەتەڵێکی مەلەوانیە و ئیستا ئامادەکاریەکە بۆ پاڵەوانێتەکان بچۆ ژێر ئاوەکە و لە ژێر ئاوەکە بمێنەرەوە ئیستا کاک ڕاستی ئەچێ لە ژێر ئاوەکە دەرێکا چۆن دەرێکا بڵێ مە تووشی حاڵەتێکی ئیتر بۆ نمونە دووسێ دەقەیەک یان دەقەیان خۆی لە چوار دەقەی تر وەکو وتریانە ئەڵە چوار دەقە لە دوای چوار دەقە لەوانەیە و کەسە بخنچێ برسێتیەوە خۆ دەزانین لە دوای چەند ڕۆژێک بۆ ناتوانێت بەبێ ئاو و بەبێ نان بژی بەس بە هەناسە ناتوانێت چونکە هەناسە لە چوار دەقە گرنگترین شت هەناسە ئێستا چێتە بڕۆ بنەوە بڕۆ بنەوە بڕۆ بن ئاوەکەوە ئێستا کاک ڕاستی بچۆ ئێستا دەرێکاتەوە ئەمە لە بن ئاوەکەیە ئەمە تووشی تووشی حاڵەت بووە تووشی حاڵەت بووە ئەمە بڵێن تر تەواو بوراوەتەوە ئیتر نازانی بۆ نمونە ماوە یان نە مردووە ئەوە جیاوازە ئیشەڵا هیچ کەسێ تووشی ئەو حاڵەتە نابێ تووشی گیان لەدەستدان بێ وەرە دەرەوە ئێستا بڵێن ئەمە تەواو تەواو بڵێ هۆشی نییە ئیتر هۆشی نەماوە عەینە شت یەتە دەرەوە باشە ئەیخاتە سەر ئاو یەتە دەرەوە ڕایەکێشێت ئێستا ڕایەکێشێت تەواو بڵێ هۆشی نییە پاڵەکەوێ دەستی نەبا تەبعەن لەم حاڵەتە تۆ بێ چی بکەی؟ ئەبێ فریاگوزاری سەرەتایی بۆ بکەی بە شیلانی سنگە بۆ نمونە سی جار و دوو هەناسە پێیانی پێگەی بۆ نمونە ئەم کەسە نەبزی دڵی زانە نەبزی هەیە جوێنەی بەناسەیەوە ئێستا من ئەو مایکوشتەم لە پێوەیە لەوانەیە لێم هین بێت هەسە بڵێ لەمە ئەو حاڵدا بەس من دایمە وتومە ئەو کەسانەی کە مەلەیەکی ئاوا مەزبوت نەزانن بۆ نمونە وەکو ئەم ئەدەی بڕۆ بە مەلە وەرەوە تەقیبەن ئەمە توانێت سەعاتێک ئاوا مەلە بکا سەعاتێ هەر هەمویان کاک ڕاستی بڕۆ ئەم شێوە مەلە ئەکادیمیە نەزانێت ما. کاک گۆران پرسیارە جدیەکە لەوەیە بەڕاست ئەوەی کە لە مەسبەحێکا ئەتوانێ کە لەوانەیە پانییەکەی دە مەتر، درێژیەکەی 20 مەتر بێ، قووڵیەکەی لە سێ مەتر چوار مەتر قووڵی زیاتر نەبێ و خەڵکێکی زۆری لێیە، کە زانی مەلە بکا، ئایا هەر کاتێ چووە ڕۆخی ڕووبارێک، چووە چەمێک، چووە گۆمێک، یەکسەر خۆی تێ فڕێ با و بە نیەتی مەسبەحەکە ئەتوانێ مەلە بکا؟ یانی ئەوانەی لە مەسبەحا مەلە ئەکەن، یانی ئەتوانن لە دەریاچە و ڕووبارەکانیش مەلە بکەن یا ئەمە تێگەیشتنێکی هەڵەیە؟ من دایما ئەوەم وتووە ئەو کەسانەی کە وەرزشی مەلەوانی ئەکەن یان ئەو کەسانەی کاتێکی خۆش ئەبەنە سەر لە مەلەوانگەیا یان بۆنمونە مەلە ئەکەن بۆنمە ئیستا ئەم ئاوەمان لێرە سێ مەترە لێرە دوو مەترە لەو سەر یەک مەترە زۆر جار ئەو کەسە یەت لێرە مەلە ئەکا ئەڕوا بە مەلە باشە یەتەوە کێشەی نیە ئەڕوات لە کاتێکا کە هیلاک بووە وەستانی ئاو نازانێ وەستانی ئاو ئەوە بوو کە ئیشارەم بێ ئەو مناڵە کردین باشە لەگەڵ پشتە مەلە وەستانی سەر ئاو ئەها بەلێ بە پشتە مەلە ئەوەسێ ئیستا ئەگەر بمانەوێت هەر ئەوەشتان بۆ کەین تۆزێکی تر من دایمە وتومە ئەو کەسەی وەرزشی مەلەوانی ئەکات لیاقێکی باشی نەبێ قوتێکی باشی نەبێ بەردەوام تەمرین نەکا مەعقول نیە بچێتە ئاوێکەوە 500 600 مەتر بە مەلە بڕوا یەعنی بەبێ بە تەنیایش بەبێ ئەوەی کەسێکی لەگەڵ بێ بەبێ ئەوەی بۆ نمونە فریا کەسێک هەبێ فریای کەوێ دایمە من وتومە ئەو کەسەی مەلە نازانێ قەت بە تەنیا مەلە نەکا لە هیچ شوێنێکا تەنانەت لە مەلەوانگەیشا ئەگەر مەلەی کرد با پرس بە ڕایەنەرەکە بکا بە ڕایەنەکە بڵێ مامۆستا من ئەڕۆم ئاگاو لێم بێ بۆی منیش ئاگام لێ بێ بۆ نمونە ئەو شێوازەی تر کە پێم وتی ئەوەی وەستانی ئاو وەستانی ئاومان کرد ئیستا ئەو کەسەی کە ماندووە بێ چی ئەکا؟ بۆ نمونە ئیستا ئەو لەوێوە بە مەلە ماندوو بووە ئەوەسێ لەسەر پشت ئیستا بڵێن لەوێوە هاتووە بە مەلە ئیستا لێرە ماندووە بێ وەرە بە مەلە ماندوو بووە بۆسە لەسەر پشت ئیسراحەتێک بە خۆیە دووبارە چی ئەکا؟ وەرە بە مەلە ئیتر ئەمە گرنگ نییە ئەو ئاوە چەند مەترە ئەو ئاوە سەد مەترە هەزار مەترە سێ مەترە ئەم لە ئاوەکەی سەمە دوو مەترە ئەم مناڵە وەستاوە بۆسە لە ئاوەکە تەواو. ئەمە سێ مەترە ئەو ئیشی بە قوڵایی نییە باشە ئەڕوا بە مەلە هەر ئیشی بە قوڵایی نییە ئیشی بە ڕۆشتنە ئیشی بە لیاقەیە ئیشی بە نەفەسە تۆ هەر یاریزانێکی دوو گۆڵی یاریزانێکی ڕاکردن یاریزانێکی پاسکی سواری ئەمانە تۆزێ لیاقەی قورسی هەیە وەکو یاریەکانی تر نییە دایما ئەم کەسە کە ئەچێتە هەر تەمرینەکە وەرزشەکە ساڵە دوو ساڵ دابڕانێ بێ لەم وەرزشە تەسەور کەی نیە ئەو توانا و قوەتەی جارانی پێ تاخوا دەستت جا خۆش ئاویش بێ خەتەرە کاک کاکە من دایمە وتومە مامۆستا بە هەموو گۆران کەسێک گیان. کاکە لەگەڵ ئاوا یاری ناکرێ. زۆر زۆر ڕاستە دەسەکانت خۆش بێ ئیشەڵا بە دڵنیایەوە بێ لە دەرفەتێکی ترا بێینە خزمەتتان لە لەوێش کۆمەڵێک ڕێنمایی و وەروەها ڕێنمایی گرنگمان پێ بدەن و خاڵێکی زۆر گرنگت باس کرد هیوادارم کاک دانا بینەران ئەم ڕێنمایی کاک گۆران مامۆستا گۆران جێبەجێ بکەن بەڕاستی کە ئەچیتە ئاوێکەوە ئەزانی وەزعت باش نییە و خەریکە ئەخنکیت و یەکێک یە بەدەمتەوە تۆش هیچ مەکە بەس هیچ مەکە ڕزگار بووی زۆر جارە بینین ئەوەی کە ئەچێ کەسێک ڕزگارەکە ئەوەندەی ئەزیەتی کەسی ڕزگارکەر ئەدا خودی خۆیشی و ڕزگارکەرەکەش لەگەڵ خۆیان نقوم ئەکا. کاک شوان کوردستانی ئەڵێ ڕۆح شیرینە ئەوە قسەیە بەڵام لە کاتی ئینا نا زۆر جار بێیتە مەسەن پەلەقاژە کە کەسێک ئەگاتە لات ئیتر یانی ڕەنگە پێشتر پێت وابووبێ ئەگەر تۆش یارمەتیدەر بی ڕەنگە باشتر بێ بەس ئەوە تا ڕاهێنانە زاسایکەوەیە هیچ سوپاسی نەکەی. کاک گۆران کەمال ئەکەین ڕاهێنەری مەلەوانی زۆر سوپاس بۆی. یەک شت ئەمێ ئاماژەی پێ بکەم کاک شوان من خۆم برایەکم بە هۆی ئەو بابەتەوە کە ئێستا ئەمێ ئاماژەی پێ بکەم یانی گیانی لە دەستدا لە یەکێک لە چەمەکانی شارباژێڕ زۆر جار تێکدانی سروشتی چەم و ڕووبارەکان بەهۆی ئەم غەسالە و شتانە بە دڵنیایەوەش گرفت دروست بۆ تۆ چی مەلا ئەکەی بۆ نە پێشتر زانیت ئەمە مەترێک دوو مەتر قوڵە بەڵام غەسالەیەک ئیشی لێ کردوە چەولمی لێ دەرێناوە بۆتە دە مەتر. بەبێ ئەوەی هیچ دوایی پڕی کەنەوە یان شتی لەسەر دابنێن یا لەو ناوە ئاگاداری کەن کە ئێرە ئیشی لێ کراوە لە پڕ بووە بە دە مەتر ئەو کەسە کە ئەچێ هەفتەی پێشووتر خۆی یانی مەلەی تیا کردوە جوان ئەم هەفتەی خاڵەش ڕۆژەو خۆی گرنگە بەڵێ بەڕاستی. ئەچێ خۆی فڕیاتە گۆمەکەوە سەیرەکا بنی هەمووی لیتەیە ئەمە بووە یەک. بە لم و ئەو ئەو قوڵ یەک بووە. مەتر و دوو مەترەی خۆی بۆڵا بووە بە دە مەتر. بۆیە بەڕاستی ئەمە لە لایەنە پەیوەندیدارەکان پێویستە کە ئەو غەسالانەی لە چەمەکانا ئیشەکەن دوای خۆیان شوێنەکان پڕکەنەوە و ئەو شوێنانە ئاماژە پێ بکەن کەەوە ئیشی لێکراوە و ئەو شوێنە تێکدراوە ئەوە زۆر گرنگە. بەڵێ دیارە کاتمان نەماوە سپاس بۆ کاک گۆران کەمال ڕاهێنەر کە لەگەڵمان بوو دەسەکانت خۆش بێ ماندوو نەبن.